دەسەڵاتی ئەنجومەن بریتیە لە دەسەڵاتێکی ڕەقابی و چاودێری و بەدواداچوون. هەردوو حیزبی دەسەڵات لە هەرێمی کوردستان ماوەی چەند ساڵێکە قەیرانێکی داراییان بۆ هاوڵاتیان دروست کردووە، ژیانی هاوڵاتیانیان سەخت کردووە و هەر ڕۆژە دووچاری کێشەیەکی نوێ دەکرێنەوە. سەرۆکی لیژنەی دارایی لە ئەنجومەنی پارێزگای هەولێر دەڵێت چەندین جار نووسراوی تایبەتمان سەبارەت بە کێشەکانی خەڵک بۆ لایەنی پەیوەندیدار کردووە، بەڵام هەم حکوومەت و هەم فەرمانگەکانیش لە ئاست نووسراوەکان و هەوڵەکانی ئەنجومەنی پارێزگاش بێباکن. لە کاتێکدا ئەنجومەنی پارێزگا لە سەروی دەسەڵاتی ئەوانەوەیە نووسراوێکم بۆ دەستەی سەرۆکایەتی کرد، داوای زانیاریم کرد لە وەزارەتی دارایی بۆی زانیاری دەقیقمان پێ بدرێتن. ئەمە نووسراوەکەیە، زانیاری دەقیقمان پێ بدرێت کە ئەم ئەمەلیەیە چۆن ئەکرێ، یعنی حکوومەت بڕیاری چی داوە، کامە سەیارە دەفرۆشرێ و چۆنیەتی فرۆشتنەکەی چۆنە، دەدرێ بە چێ، پارەدانەکەی ینی فرۆشتنەکەی چۆنە، پارە وەرگرتنەکەی چۆنە. چونکە ئێمە کۆمەڵێک شتمان جێلێوە بوو کە بزانین کامیان ئەسڵە لەو زانیارێنی کە دەست ئێمە گەیشتووە. بەڵام بەداخەوە کێشەیەک لێرە لە ئەنجومەنی پارێزگا هەیە. بەڕاستی بە پەنجەی دەست دەژمێردرێن ئەوانەی کە لە ناو ئەنجومەنی پارێزگا لێرە لە هەولێر کارەکەن، بە دواداچوون دەکەن بۆ کێشە و مشاکیلەکان، ینی لیژنەکان بە پەنجەی دەست دەژمێردرێن. دانەیەک دوانی تێدا هەیە، خۆشبەختانە لە لیژنەی دارایی ئێمە لەگەڵ هەر پرسیەکە بە دواداچوونی خۆمان دەکەین. بەڵام بەداخەوە ئێمە کۆمەڵێک کۆسپ و تەگەرەمان لەبەردەمدا، یەکێک لەو کۆسپانەی کە لەبەردەممان ناتوانین دەستی بەستاوین و ناتوانین نیشی لەسەر بکەین ئەوەیە کە ئێمە نووسراوەکانمان وەکو پێویست جواب نادرێتەوە. بگرە جارێ من ئێستا نووسراوم کردووە لە 19-1 داوای زانیاریم لە سەرۆکایەتی شارەوانی کردو تاوەکو ئێستا بەدەستم نەگەیشتووە. پاش تاکیدکردنەوەی 3-4 جار کۆتا جار من بانکهێشتی بە ناوی لیژنەوە بانکهێشتی سەرۆکی شارەوانیم کردووە بۆ لێپێچینەوە، بەڵام تاوەکو ئێستاکە ئەمیشان هەرزێ بەزێ نەکراوە. لەلایەن حکوومەتی مەحەلیەوە هەر بابەتێک کە قسەی لەسەر دەکەی، ئەگەر بابەتەکە بڕێکەستیار بێ وەڵامی ئێمە نادرێتەوە. دەستی سەرۆکایەتی تاوانباری سەرەکیە کەوا وەکو پێویست کار لە نووسراوەکانماندا ناکە، یان لای خۆی گیری دەکاتن، یانەوە تەیە بەدواداچوونێکی جددی بۆ ناکە، یان زۆر جاران بەخۆمان دەڵێتەوە، دەڵێ بۆ خۆتان بەدواداچوونی بکەن. وەکو مرازیعێک دەبێ ئێمە بەدواداچوونی لەگەڵ ئەوەشە ئێمە هەر کردوومانە بە تەلەفۆن بە بەدواداچوون هەموو شتێکمان کردووە. لای خۆیەوە سەرۆکی لیژنەی چاودێری و دەستپاچی و سکاڵا لە ئەنجومەنی پارێزگا دەڵێت کەسانێک هێشتا بە عەقڵیەتی حیزبگەرایی دەڕوانە دامەزراوەکان و پێیان وایە نابێت هیچ کەسێک لە سەروی ئەوانەوە بێت و لێپێچینەوەیان لەگەڵ بکات، بۆیە بێباکن و وەڵامی نووسراوەکان نادەنەوە. نەک فەرمانکان هەتا لە ئاستی وەزارەتەکان و ئەنجومەنی وەزیرانیش وەڵامدانەوەی نووسراوە فەرمیەکانی ئەنجومەنی پارێزگا زۆر فەرامۆش دەکرێ. یعنی وا حەز دەکەم جێی بایەغ نەبی لەلایەن کەتی ئێمە زۆربەی کێشەکانی خەڵکە ئاراستەیان دەکەین. لە 2007 نووسراوم ئاراستی وەزارەتی کارەبا کردێ تا ئێستا وەڵامیان نەداوەتەوە. نووسراومان کردێ لە مانگی تارەوە بۆ سەرۆکایەتی شارەوانی هەولێر تا ئێستا وەڵامی نووسراوەکەی نەداینەوە. بیرکردنەوەی حیزبی ئەوە کارکردنە بە عەقڵی شاخ، شەرعیەتی شۆڕشجێری بەخۆیان دەدەن کە ئەوان پێیان وایە هەر ئەوان شایانی ئەوەن لە پۆستە باڵاکان بن، بۆیە پێیان وانییە کەس هەبێ لە سەروی ئەوانەوە وەکو دامەزراوەی پەرلەمانی یا دامەزراوی ئەنجومەنی پارێزگاکان چاودێری و ڕەقابەیان بەسەرەوە بکاتن. دەسەڵاتدارانی هەرێم دەیانەوێ ئەو دامەزراوانەی ئەرچیان چاودێری و لێپێچینەوەیە لاواز بکرێن و نەتوانن ڕۆلی کاریگەر ببینن و لێپێچینەوە لە فەرمانکانی حکوومەت بکەن، بۆیە زۆربەی نووسراوانەی لەلایەن پەرلەمان و ئەنجومەنی پارێزگاکان بەتایبەت کە لەلایەن ئەندامانی حیزبەکانی دەرەوەی دەسەڵات ئاراستی حکوومەت و فەرمانکان دەکرێن بە مەبەست وەڵام نادرێنەوە و بێباکانە مامەڵەیان لەگەڵ دەکرێ. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.